بینە لە عزیزەکانی کەناڵی سلێمانی سڵاوتان لێبێ و ئەم کاتە هەموو کاتێکتان باش. من سیداد بابانیم لەگەڵتانم بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی هەفتانەی وەرزش. تەوەری ئەم هەفتەی بەرنامەکەم تایبەت کردووە بە گەشتکردنی تەنڕایەنەرێک و چەند خانە یاریزانێکی کورد بۆ وڵاتی فەڕەنسا و بە دروستی شاری پاریس بۆ ئەنجامدانی کەمپێکی مەشق و ڕاهێنان. بۆ ئەم مەبەستە لە ستۆدیۆ میوانداری هەرێک لە مامۆستا عەباس فەرەجۆک و ڕاهێنەری تی بی خانمان و خاتوو سەلار واحد خانمە یاریزان کە گۆڵپارێزە لە ستۆدیۆ میوانیانمان کردووە. بەخێربێن مامۆستا جان، پێم خۆشە سەرەتا بەوە دەست پێ بکەم بیرۆکی ڕۆیشتنی ئەم شاندە بۆ فەڕەنسا و ئەنجامدانی کەمپی مشق و ڕاهێنان لەکوێوە سەرچاوەی گرت و چی هەڵساوە ئەنجامدانی؟ بەڵێ، بێگومان ئەرکەکە وەکو شاندەکە کە سەفەری کردووە و لە ڕۆشتن و لەگەڕانەوە هەمووی لەسەر قونسوڵخانەی فەرەنسا بووە. بە هەماهەنگی بڵێن لەگەڵ بەڕێوەبەرایەتی وەرزش و بڵێن کوردستان، لەگەڵ ئەوانە هەماهەنگیان کرد بە هەمان شێوە لەگەڵ بڵێن بەڕێوەبەرایەتی وەرزشی بەغاش بڵێن هی عێراقیش لێیە کەوە ئەم شاندە سەفەرێکی شتیوە سەفەرێک بکا بۆ دەرەوەی وڵات و سوود لەم سەفەرە ببینن بەو ئەزموونەی کە کۆمەڵێک ڕاهێنەر هەیەتی لێیە، ڕاهێنەر بەناوبانگەکانی فەرەنسا کەوا لە بواری ئەکادیمیاژی شەکەن. بۆیە ئەمە لە مانگی دەت بوو تەقریبەن پەیوەندی بە ئێمۆکراکەوە وەکو ڕاهێنەر کۆمەڵە یاریزانی بڵێن ئاستە تەمەنیەکان 2003 بۆ 2007 بێنن بۆی کە ئەو مەشق و ڕاهێنانە لە هەولێر ئەنجام بدرێ و دوو ڕاهێنەر کە خۆیان بڵێن جۆن کلود و لۆدۆڤیک بوو هاتوون بۆ شاری هەولێر. من لە شاری سلێمانی دەزیشان کرام وەکو ڕاهێنەر کەوا بەو پێی کە من کۆمەڵە یاریزانی ئاستە تەمەنەکانم لەلایە و بەردەوامی لە ڕاهێنەری و ئەو یاریزانەش لە هەمان کاتە یاریزانی هەڵبژاردەی پەروەردەی گشتی سلێمانی. بۆیە ئەو یاریزانانمان دەستنیشان کردەوە پەیوەندی بکەن بەو کەمپەوە. لە هەمان کاتە مامۆستا قاسم لە شاری کەرکووک، مامۆستا مەزن لە شاری هەولێر و مامۆستا هەیوە لە ڕەواندوز و مامۆستا تانیا و هەروەها خاتوو شریهان لە شاری سلێمانی و زیزۆخان لە شاری دۆوە کە ئەوانە بەشدار بن لەم کەمپی مەشق و ڕاهێنانە و چەند ڕاهێنەرێکیکەش بەشدار بوون. کەمپەکە بۆ شێوازە بووکو ئامەژەم پیا هەماهەنگی لەگەڵ ئەوانە بوو. چێ ناوەکانی دیاری کرد لەسەر چ ئەساسێ ناوەکان دیاری کران وەک ئاگاداری لە ماوەی ڕابردوو لە نێو سۆشیاڵ میدیایە پێشەوە ئێوە گەشتەکە بکەن دەنگدانەوەیەکی هەبوو کۆمەڵێ قسە کرا لەسەر ناوەکان و هەندێک کەس ناوێنی تێدا نیە، هەندێک کەس ناوێنی تێدایە. لەسەر چ ئەساسێ ناوەکان دیاری کرا هەم ڕاهێنەر هەم خانمە یاریزانەکان؟ بەڵێ، بێگومان ڕاهێنەرەکان سێ ڕاهێنەر لەسەر ئەساسی کە ئەزموون و خاوەنی چەندین نازدان و لەسەر ئاستی خولەکانی کوردستان و عێراق ئەوانە دەستنیشان کران و تەنها ڕاهێنەر بووی هەبوو یاریزان دەستنیشان بکە، یعنی هیچ کەسی تر بووی نەبوو یاریزان بێنێت لەو کەمپی مەشق و ڕاهێنەری کە لە شاری هەولێر ئەنجام درا دەستنیشان کرێ. ئێمە کۆمەڵە ڕاهێنەر بۆ نمونە وتیان خۆی زیاتر گرنگەکە بووە بوو کەەوە یاریزانی ئاستە تەمەنیەکان بن 2003 بۆ 2007. من هەم بوو ئەو ئاستە تەمەنیە مامۆستا قاسم هەیبوو لە شاری کەرکووک، بەڵام بڵێن لە شاری هەولێر بوونی ئەو یاریزانانە زۆر زۆر کەم بوو بۆ پێی کە ئێمە بەردەوامی لە دروستکردنی یاریزانە و هەروەها لە شاری دۆکیش بە هەمان شێوە یاریزانی لاو هەیە و چەند یاریزانێکیش هات بۆ سەفەرێکی فەرەنسا، بەڵام بۆ کەمپەکە ئەوانە ئامادە نەبوون بۆ پێی بڵێن دەوامەکانیان هەبوو. ئێمە زیاتر بڵێن مۆڵەتمان بۆ یاریزانەکانی خۆمان کرد لەو چەند ڕۆژەی کە لە شاری هەولێر بوو بۆی ئەمانە بتوانن بەشداری بکەن لە کەمپی مەشق و ڕاهێنانەکە. ئەو ڕاهێنەران دەستنیشان کران هەلە سەرەتاوە کە من بووم مامۆستا مەزن بوو مامۆستا قاسم و کە ئەمانە ئەبێ لە ناو کەمپی مەشقی ڕاهێنانەکەی فەرەنسا ئامادە بن و ئێمە بوومان هەبوو ئەو یاریزانانە دەستنیشان بکەین کە یاریزانی خۆمانە. من ناتوانم بۆ نمونە یاریزانێک لە دهۆکیا لە کەرکووک یا لە هەولێر من ناوەکەی بنێرم، ئەبێ مامۆستا عەباس ئەو یاریزانانە دەستنیشان بکە کە لە شاری سلێمانی و ئەو یاریزانانەش کە لە ژێر دەستی منان 2003 بۆ 2007 زیاتر گرنگیان نابوو وتیان مامۆستا عەباس تۆ یاریزانانە دەستنیشان بکە، ئیتر ڕاهێنەرەکانی تر کۆمەڵ یاریزانی بڵێن تەمەن گەورەیان هێنا بوو بۆ پێی کە لە شاری دهۆک کۆمەڵ یاریزانی لاو هەیە بەڵام کێشە لە جوازەکانیان هەبوو لە پاسپۆرتەکانیان هەبوو بەسەر چوو بوو ئەو ماوەش خۆ دەزان پاسپۆرت هەمووی ڕاگیرا بوو معاملاتەکان نفریانە کەوتن بۆیان چاکەن بۆیە چەند یاریزانێکیان هێنا کە بە تەمەن گەورەن و ساڵانێکی پێشووتر لە خولەکانی کوردستان و عێراق بەشداریان کردووە. ئێمە دەستنیشان کرین و ئێمەش یاریزانمان دەستنیشان کرد. بێگومان عەدەدەکەش محدود بوو کاسی دادی نەتتوانی بۆ نمونە بەو پێ من بە من وتراوە ئەو شەژ یاریزانە لاوە، خەیری ئەوە تۆ ناتوانانی یاریزانی تر ئیزافە بکەیت. پێنج نوێ یاریزانی هەڵبژاردەی عێراق دەستنیشان کرا کە بڵێن بەشدار بوون لە بطولەی غەربی ئاسیا،
اوانه بجیا ورزشولاوان بلای بربراتی ورزش خو د زیشانی کدون لجر سرپرشتي هجره نه رګ نه بون خو اند زیشانی ان کدون بلای می زانکان من خو د زیشانم کړم مسافه سره بربراتی ورزشی کیو شاری هولیر شاری هولیر وتا او کومل ای زانی کول سر آسی کوردستان لسر آسی تاوی کورسان کله بطوله غربی آسیا په پالنتی روز دوي آسیا بشداریان کله بله نو یاری زانه بله نو یاری زانه او یاری زانه لبرابرایتی گشتی ور سول هولر د زیشان بله بله اوان خو اند زیشان یان کړو تیان پش کیش بدری بو یایزان نه کله گل هب جاده عراق بل هم غیر او یایزان کان تر ام خو اند زیشان مان کړ ل اس ته من کان مان زیاتر هب جاده کوت مان ام امانی اوان سود ببینن لم لم کم پی مشهور راه نه نه کاشینه ل هولر وهر ول شار فرانسه بو یایزان نه ک سالانی د هاتوی تر اتوان یاری کن بو خلکان کوسان عراق ام یایزان یک برین بل سال شتر واز یاری کدن به دو سال تر واز کلګنه براسی ون ابه اما ان پروژه پروژه که زیاتر پیش رسنی او یایزان نه اگر زور له ده هاتو سفری ترش کړي وو یایزان یک جار دو جا سه جار برو براسی لم لم منالی خو او به ګومان لیش او یایزان اسه منګان کاکسی زاد براسی راهنه رکان سرسام یم بولی راهنه له فرانسې ګان بو تمنی خو او یاری نه کړ بو یا زیاتر ګرینګی بو درا بلم بو تیشان اگر جمارکه کم بو او کاتم به راهنه رکان لین یایزان ته د زیشان کن بلم تر عدد کې تحدید بو 35 یایزان د زیشان کړه به هر همو یو او خولی که اول مانگی ده انجام داده و که له شاری هول انجام داده و راینر فرانسه کن هاتن بله تا چند کاریگری ها بول سر دیاری کردنی نوی یا ایزان کن یا خود نوی راینر کن بگو من اوان راینر کن و کوتم که اوان بواری آن نبود راه نرانی که سالانه چیزور خدمتی بواری فوت سالی کشان و یاریگای جورا اکن پش کی شرک بو ایم ابو اوی که ثابت بو ما مصعباس و ما مصقاس و ما مصمزن زائدا ما مصهیوات چو کبش دایی لخوری کردستان و عراق کردشان یعنی احسه تمنی شیه هیا ما مصزیزو که بلین لشاری دوه که به همشو اوان زیاتر ما بس یعنی بو که واز رجی چیزوری راه نری آفرتش برن بلام خود زانی اوی که راه نری آفرت لکردستان به پنجه دس اشمیرن یعنی زور راه نر منیه ل لو بلین راه نری آفرت به لگل یانه کنه بوی امچن راهنری پیاوه و راهنری چی گل پاریزش من اوان هر خوان دزیشان یان کرد لشاری کرکوک بو پی کلا بردوام و کو راهنری چی گل پاریز امانه دزیشان کردن لیان قصر خانه و لیان برای برایتی ورشی هولی رو که ام راهنرنه به بونیانه به و هر و ایمش بو من هبو او یا ایزانه دزیشان کردن یا ایزانه کنش که اتونه تیوه راهن رکان خویان بینیوانه و توانه اما ام یایزانانه ابه بیت لبی که هوکاری سرچی سرکوتنی پروژه که بونه شاری هولیر من ما مصعباس روژانه یعنی براسی زور قرصه که اکسی داد ام کچانه مکتبیان مکتبیان فوتاوه بیانه که من بردو من بو هولیر دهری زنم بردوه بردو من بو هولیر بوی که کمپکا باش دار بن هی نام نتو روزه که در دی سان اما روشن تو گرانی تو یعنی زیگه پیانج روزه ما هم روزه چون بو هولیر گرانی تو بوی ارکه کمان قرز بو که راه نره فرانسه گانش بینیان که ام کچانه آوا آستیان باشه و تمنی شان منالا و تیان امانه پشکی شیریان برکوه بو سفرکی فرانسه یعنی برنامه کان خواهن دهان رشد لسر آستی توانه یای زنکانو و لسر تمنی یای زنکانش سلار خان بیا ملایتو تو ل کردستان جرده سیما مصعباس راهنه نت کرد و زورش و حساب که مصعباس خوی لیرنیه لویج راهنه نت کرد جرده سی او راهنه رانه و کم پیکی مشکل بینی فرانسا جاوازی راهنه نکانی ما مصعباس و او کامل راهنه فرانسی چی بود؟ والله جاوازی راهن کامان کرد یعنی جاوازی که زوری نبود يعني اواني كوان بيانا كردين صد لصد بوتي امانا كرانا انا كوانا كرت زو زو رام بدل بو يعني هم بيشتري مام تمرين انا كردوا يعني تيادي خود انا ور قلتو ما مستع عباس بيشتري وراه انا رانا لير كردين شتاقي نيو نبو نا والله زور طبيعي ببلا هر وانا بو كوا شون بلي ما مستع عباس بيشتري كردو بوي والله شتي زياتري شو بيا كردو بوين بلا متلي شون لي سرطا بو سرطا تمرين اكان بو زو قرسان بيانا كردين بلا مهمو يزو طبيعي ببلا مانا باشا كش ام كشو هواي درچون لکردستان و چون داره و بینی ام کمپانه تا چند گرنگی که واقع بانمونه هم نکتن ها بانمونه لساله که جاره یعن دو سال جاره یعن بانمونه لرگی کنسولگریه و بیاد تا چند گرنگی ام برای بری گشتی و ارزش یا خود یکی توپی کردستان حال سبا انجام دانی ام کمپانه لدر بی ولد والله زور گرنگه چون که اچی تا اوه چنها راه نانه بینید کسانی تره بینید رای مداری بیتر بینید یعنی چاو تکریتا و جواز بیلی عریزانه که نچوه با سفره کنو نی بینیم تو خبره و زیادتر ابلوه یا پاشا ما مصابه مولای تو بله تو که ام کمپ وگو راه نریک تا چند گرنگ بو با تو ام بینید ام کمپ لولادی فرانسا و مانو بسند روژه که
سودوەرگرتن لە ئەزموونی ئەو ڕاهێنەرە فەڕەنسییانە. بەڵێ، وێ گومان ئەوەی کە زۆر گرنگ بۆ لێوێ کاکسیدات، یعنی بەڕاستی ئەو بەرنامەی خۆراک و خەوتن و ئەمانی کە ئەوان دایان ڕشتو بوو لەناو ئێمە، بێگومان ڕاهێنانەکانمان لەو یاریگانە بوو کە هەمان ئەو یاریگای هەڵبژاردەی فەرەنسا ڕاهێنانی تیاکرد و مۆندیالی 2018 بەدەستێنا و لە 2022 گەشتە یاری کۆتایی وەش بینیمان بە چ شێوازێک بڵێن ئەو مۆندیالەشی لەدەستە. هەمان ئەو شوێنە بوو، هەمان ئەو کەش و هەوایە بوو کە ئەو یاریزانانە بینیوانە. بەڕاستی کە سەیر تەگەرار خۆت هەستەکرد ڕاهێنان پێگاسیدا جۆ جگە لە دەنگی چۆلەکە و بڵێن بەڕاستی کۆمەڵشتی سروشتی هیچ شتێکمان جوێ نەبووە. دەنگی سیارە هاتووە لێرە. بەڕاستی سێرەگەنمە یاریگەکانمان زۆربەی نزیکی شەقامەکانە. ڕاهێنەر کە ڕاهێنانەکە بە یاریزانەکان ئەبێ هاوارکە بۆ یاریزانی جۆرە دەنگی بێ، ئێمە لێ ئوشتانەمان هەر زۆر زۆر ئاسایی ڕاهێنەرەکە لەو پەڕی یاریگاکە و کە قسەیەکی جۆمالی هەبوو، یعنی کەش و هەواکە و بەرنامەی خۆراکەکان و خەوتنەکە و هەروەها تەعاملی ڕاهێنەر. بەڕاستی من خۆم وەکو ڕاهێنەر ئەوەی کە پێی سەرسام بووم یەکەم شت ئەو ڕاهێنەرە فیلیپی کە خۆی ڕاهێنەری ئەکادمی و چەندین یاریزانی هەڵبژاردەی فەرەنسا و خۆی دروستی کردوون، یعنی چ لەوە نامن ئاماژەم پیاوە لە پیجەکەی کۆم مێمپاپی لەژێ دەستی ئەوە پەروەردە بووە و کومان لەژێ دەستی ئەوە پەروەردە بووە. چاومێنی بە هەماشێ زۆربەی یاریزانەکان ئەم ڕاهێنەرە یەکەم شدوتی من یەک پرسیارتان لێ یەکەم، بۆچی تۆپی پێیەکەن؟ بۆچی وەرشەکەن؟ یعنی هەر مناڵێک و بە شێوازێکی خۆی دەربڕینی خۆی بری. بەڵام وتی لە هەمووی گرنگتر ئێمە بخۆشیەیەکن، یعنی ئەمەش وتی دوێنێ تۆ دۆڕانوتە. ئەگەر دوێنە دۆڕانێ ئەتوانی دوێنێ بێنیتەوە؟ نەخێ، ناتوانی. ئەبێ بیر لە داهاتوو بکەیتەوە، ئەبێ بە پێکەنینەوە تۆ وەرزش بکەی، بەخۆشی بیکەی. من یەکسەری وەڵام مایە وتم ئەمەی تۆ ئەیڵێ بۆ ئێمە زۆر گرنگە، چونکە ئێمە وڵاتێکین بەڕاستی کارەساتی زۆرمان بەسەر قەوماوە کە ئەچیتە ناو دیاریگاوە بەس تەنها بیرمان لێەوە بێت چۆن ئۆتۆپە بخەینە گۆڵەوە، چۆن ئەنجام بەدەست بێنین، چۆن کچەکانمان بەخۆشی بێنە دەرەوە لە یاریگاکە. بۆ ئێمە زۆر گرنگە و ئێمە بەو شێوازەش کردوومانە. وەڵام تۆ کەشوهای خۆتان بڵێن کەمترین کێشە هەیە لە وڵاتە، خۆیان هەر بەخۆشیە چناو یاریگاکە و بەخۆشیش یێنە دەرەوە. بەڵام ئێمە ئەستەم زۆرە لەبەردەمان وەکو وەرزشەوان، وەکو یاریزان، وەکو ڕاهێنەر، بۆیە گرنگی هەبوو کەوا ئێمە لەگەڵ ئەو ڕاهێنانە و هەڵسوکەوتی ئەوان لەگەڵ یاریزانەکانە بۆ ئێمە زۆر گرنگ بوو. بەڵام تەمەنامەکرد کاکسیدات نەک هەفتەیەک معایشەکەمان مانگ و دووانگ بووە، بۆی بەتەواتی ئەزموونێکی چاکمان لەو ڕاهێنەرەوە بڵێیتونەڵێ من 13 ساڵە بواری ڕاهێنەرەتی کارەکەم، بەڵام جیاوازێکی زۆر زۆر هەیە لە نێوان ڕاهێنەرەتی ئێمە و ئەزموونی ئەوان ئەستێرێکی زۆریان دروست کردووە. ئەستێرەکانی ئێمە ئەگەر بواریان پێ بدرێ بچنە دەرەوەی وڵات، ئەوانیش کۆمەڵی یاریزانی بەناوبانگ دەرەچن. بۆیە ئەوان کەش و هەواکەیان و ئەو هەموو شتێکیان لەبارە بۆی کە یاریزان بگاتە و ئاستە کچەکانی ئێمەش ئەگەر ئەو کەش و هەوایان بۆ دروست بێ، ئێمەش دەتوانین سود لە ڕاهێنانەکانی ئەوان ببینین و ئەو ڕاهێنەرەی کە خۆمان پێمان کردوون. ئەوان سەلار قسەیکی جوانی کرد کە ئەوتی زۆر جیاوازی نابینم. مەبەستی سەلار لە چیە کە زۆر جیاوازی نابینین؟ ئەمانە کۆمەڵە ڕاهێنانیان کردووە، یعنی نزیک بوو لەو ڕاهێنانەی کە بڵێن ئەو ڕاهێنەرە بۆی دانان. بەڵام من دڵنیام ئەگەر زیاتر بووایە ڕاهێنانی باشتریش فێرە بووین و ئامانیشتی زیاتر فێرە بوون و زانیاری زیاتریشیان وەرەگەر، بۆیە بە هەموو شێوەیەک من ئەتوانڵم کەمپەکە نەجاحەتیە ناکاکسیدا و شتێکی زۆر زۆر باش بوو لە هەموو ڕوویەکەوە. باشە، یەک پرسیار مامۆستا، من شتێک سەرنجی ڕاکێشاوم. تۆ کاتێک بۆ من ئاگاداری خانەوادە و ئایلێم خانمە یاریزانانەوە کردەوە کە شتێکی وایە هیچ کامیان بۆ من ڕێگر نەبوون یاخود ناڕزایەکیان دەرنەبڕی و کلۆکەوە پێیان ناخۆشی بۆ منە کچەکەیان ئەرواتە دەرەوە ببێ ئەوەی کەوا لەگەڵ ماڵەوەیە بێت ئەرواتە دەرەوەی وڵات، یان بۆ منە لە مەترسی هەڵات نییە یان شتێک. تۆ بم خەین بەم یانی خانمە یاریزانەکان سلێمانی کە ببنە ماڵەکان دوود هیچ کەسێک شتێکی لەو بابەتە نەبوو کاکسیدات ئەرکی ئێمە کو ڕاهێنەر زۆر قورس بوو لە دەستی شانکردنی و یاریزانە. بەڵام سوپاس بۆ خوا، من هەمیشە لە ژیانی ڕاهێنەرەتی خۆمە بەڕاست و ڕێک ڕۆشتم، یعنی بەڵگە بوو ئەوەش کەوا ڕاهێنەرە فەڕەنسیەکە بەبێ ئاگام لێ بم لە پیجەکەی خۆم دابەزان کە چۆن باسی من ئەکات کە ئەڵێ هەستم کردووە باوکیانە برایانە و یاریزانانە و هەڵسوکەوتەکە لەگەڵیانە، یعنی وەکو باوک و برایەک لەگەڵ یاریزانەکان هەڵسوکەوتەکە. من ئەم کچانە و چەندین کچیکە لە ژێ دەستما بووە زۆر جار کە تەلەفۆنم کردو بۆ کەسوکارێن و توێنە مامەسە بۆ پرسی پێکردوین لەگەڵ تۆیا بێ، ئێمە هیچ کێشەمان نییە. یعنی بەڕاستی من ئەم یاریزانانە پشکی شێریانە بۆ کەوا سەفەرەکەی فەرەنسا بکەن کاسیدا. من نایەم مافی ئەمان بخۆم یاریزانی چکە. من دوو کچی خۆم لەناو تیپەکەیە بوو، دوکچەکەی خۆم کە یاریزانی هەڵبژاردەی پەرۆدەی گشتی سلێمانین، یاریزانی نادی سیروان بوون و چەندین ئیختیباری منتەخەبی عێراق کراوە سەلار شایەتە دەستنیشانیش کراون بۆ هەڵبژاردەی عێراق. یعنی بەوەشەوە زۆر جار گلەیە یەکرای مامۆستا عەباس دوکچەکەی خۆی هەڵبژاردووە. مامۆستا عەباس دوکچەکەی خۆی لە ماڵەوە نەهێنابوو، یاریزانن
هر دوچان یاریان کردو و سلایش از آنچه آسی کم پیشکش کردو لیو تناند راهن فرانسگان سرسام بو پیان بوی من همیشه کاری راس و درست اوی که یاسایی بی بوی لی بی خمم یعنی او من آلانه که دزیشانم کردن ارکه که چی بو یعنی من یک پرسم پی کردن و تم اکیو تکاتی تاقی کردنوا ایو آسایی بلاتانا و ایم تاقی کردنوا کانیم خیلی خولی دو من خوم مولاتکانی هم بو کم بی خم بلوا يعني لدائرة بو دائرة روشم تا مولاتا كان يعني بو تغاو كدوا بو لقناغي دوم غير لخولي دوم تاقي كدنو كان يعني او تاقي كدنواني كأكيوتا كاتي سفرك في فرنسا تنها بو برسم بيه كدون يعني او روشوش براسي كغرينوا من خوم خريبو دس كان بقريان كأن بيني اوان ما مصايا ما او يتو كردو تبوك شكاني ما باوكي نايكا براي نايكا خالي نايكا تو امك شانو بردوا بسلامتي و بسلامتي جيناتو کاکسی داد من از آمچی حال بجرم و بیبم با فرانسه بوی زور بی خم بملیان بروا کلا نو پاریسا کاری چی چان بلا یکا بو بوی من تنانت یعنی الحمدلله منسخی شگا کابتن ثائر که خوی عربا و تی من زور بی خم لیای زانکانی مامو صعباس او تا با بو خویان با سور رینوا دل نیا مامو صعباس کاری اگناکا کلا سر خوی و لسر شعر گیب که و او یای زانانا هر جیز متمانی مامو صعباس دزنان چکا من خوم یاریزانی زورم هیه کاکسی داد چندین تلفونم بو کرا و ما مصعب است ای بو ای محال نبجار دو تو مکچم بمن و ترا و دوزار و سی بو دوزار و حوت اگر بیتو من یاریزانی خوم هل بجارم ابیل همو کدوسان هل بجارم چون همو کدوسان یاریزانم بو راهنان بزور بی یاریزان کن کدو بلام یاسایی من بمن و ترا و دوزار و سی بو دوزار و حوت من اول دایی بو نابم او یاریزانه نابم کبش داری والله ای کاسی داد یعنی من وتم هر راهی نره که ایرانک دزیشانه که خویلی بر پرسه من امانه که بردوم من یعنی وکو خم این ناسم بالام لاتی ایرانه بو بی دسالم و بری ایرانه بو بی بالام بیبم احتمالیه او وازی لعیه نوا یا خو صالح چک واز لعیه نه لاتی ولی من فرصت بو من بهنه کردم و بالام من هر چیز من پیم باش بو کاسی داد من لیو جوتم وتم من پیم باشه ایرانه که لکردوسان گلیم لیب که او قليم بيتسر نك بيت اير اخوانا خواسا شتيك بكا لسر ما مصعباس كيو شكو كادا كالا كالا ترازي بالا عمري رمن نايبم قلي اكا ما مصا نايب برنموانا من ياساي خوم كدو بو ريكا راسك يا روشتين ما مصعباسي هلا عدنا ذكر وق لطورو كمالات كان يشاب الله بو خوش الباشر اقا داري ديكي قلي عريزانا كان وباسا كلي نقر راوتو بو كردستان بالا لدوال چند روجك سرداني فرنسا نقر راوتو اگر باشه که او بابتن باب که او بابتن چون بو امکه خان مهیزانه لریکی او هاتو با گشته که چون چونی هاتو خلقی کشویه چون لپرکت دیار نما بله بگو من اوکو اما جم پیه هر راهنه رک برپرسه لعیزانی خوی یم او یعیزانانی خو من برد من ماموسا قاسم ماموسا مزن که زیادتر رجی یعیزان زورک لعو سی راهنه رو ماموسا زیزوش بلین لدوها که ایش چن یعیزانی چنابو یعیزانی ازمون یک دو یعیزانی لعوشی نابو یعنی برای سیمن یعیزانه که خون بیبم خوب لیبه برسم که اسی داد لرشتون و لگرانوی ام کچه یعیزانه خوی خلچی شنگاله یزیدیه و یعیزانه یعیزانه کدو لخولی کدوسان یعیزانه کدو راه نرکی خوی برای سی لگل یعنه بو لبی که راه نرکی خوی بلین جوازه کشی طاعنه بو پیم وابی ام امزانی یعیزانه که بمن گشت جوازه که نزیکی چوار ماهی کتر طاعبه بویا او راه نره و تازه شاتو تنو بوارکو کاری راه نراتی ام کچه یعیزانه خوی سر به شنگاله شنگالش سر به موسلا یعنی لسر حریم کدوسانیه بلام بو پی که مافیا نخوره امیش لکمپا اجین خود زنی اوروپی زور متعاطفون لگل او کسانه که لجر کمپا اجین و که باردو خیهاتنی داعش و مانه کاری گریه بول سریان بو خویان پیش نیازیان کدو با منسقکان و تو که ام یاریزانه عربی نازانه کردیکی باشتره بلغل وفدك هريم كرسان سفر كابو فرنسا وزوزو الاسايش بو وقصي طاوتي لراهن لك ورجيا كوام كشا برواتو بيتو اما كليو روشتينو راهناني كدو لغل مانا زوزو باساي بلا ميتر كخوشككي لولاتي المانيا هاو سرداني كلا فرنسا وبيكولنا وبازار كابياس وشدان كل براسي لأما بزر بو بزركة شيء كخوان روشون بلا اما استاجناتو يعني بلين اوكتا نايتو كاكسيداد لبك احتمالي هي ما ويشتر بقره تو او بوي هي يك مانغ لولادي فرنسا نشتا جيبه مثلا فيزا كي يو بو مانغي بالي بو مانغي بي اتواني بچتا المانيا يتر لقل خوشكا كا يكل يو ليمان ون بون احتمالي هي يتر اما اينا دوزي بيتو او كتا نيازي وين نبي مثلا بلي ارومو ناقر ريمو اما امشتانا زوج اشتاكان بلين پیش بینی بو اكين بلام نازين تا چنك برو چو اروا كتا كا بو مانغيك بوي هي اتواني بچتا المانيا اتواني بچتا سويد اتواني بچتا بلجيكا همو اولوپا بقره وتواني بش قره تو يعني خوش من ايه ما اما توي مينو بقرينو بلان بو بي ام من دوام من هيو يعني زانا كان من تحقيق دوام هي اما قرينو
استاج ديار نيه كأوكتشا آية يتو ياناتو أو إتر الله أعلمك والله بلام إيه ما ليه بداخله وليه رشتك زوزو جورا كده كاسيدات فرنسي كان رشتك زوزو بعسى وقلت له ويا راينا اللي خوتم كان زوزو بعسى وخلت شتري كإيش ده سر أوكا ويبيزنا كإيه يك كاريجري بلا سر درون تان كبيتان ناخوش به أم كارك راو كاريجري بلا سر هم بليتون الله وكم تمانا إيه ما حزمانا كد همو يايزانا كان برونو بينو سباز بخوا اواني ايم اند زيشان مان كدو كو راينر هم روشتو قراوت بلا ام چوك راينر خويل قلانه بو كز دي بر پرسنه بو يعني براسي توف دي كيش كاكسي دات كاتشي بو كامبيجي مشخو راينان روجيك مان هي بو توف چيتا ناو باريس و امانا او او شو او شارة ببينن لهمو روي كو بلين سرسان بي بي يعني تو براسي كارسات هر بدو يايزانه كو بي مسان بو چورا بو چونارا اي كواتو تو چش نابيني لو بو يمن امو كو راينر خومن سپاس بو خو يايزانه كاني خومن بو پري متمنه روشنو بو پري متمنش گرانو ام كچش ليره براسي هرايچ زور گولن دايو يعني اما بيمان سير بو جاري كچكا بو يهب منه تو لفرنسا ليره اموش تي كتابو داوي اقامه كدو اقامه شي ور گرتو يعني بجدي هر کس داوي اقامه بكال هر ولاته چور به بخو بسالو دو سالي بيچي اما چورا تقديم كر چورا اقامه ور گرت براسي ابوال بداخ و بتايبتي لهريم كلسان اوشت اواز لكرايا كومل خلق لواچه بچوني ايما بون منا او الاولى برجون دي درابه بي خوش وكما فشل بين ام بروشي بلا من ليرو دنيا انا كم اواني كبيان نا خوش بو اواني مثلا حزيان كدو سفر بكن بلا ام قشتك بو اوان سر ريجر بو اوان من بيان لم صد لصد نجاحتي ناوا وفرنسيا كان بيماني او من حتى من خوم او سلار شاتا وتم دز بردار مال مبن لا كوتا راهنر وتم دست بردار ایمو ام کچانا نبن چکا میان مکتب یان بجیش تو ایمو خومن همو من موصفی حکومین بجی مانش تو بوی که پروژگه ایو سرخین بوی دست بردار من نبن یوادارم او کارش کبوا و تی ایمو زور اصایی ورما گرتو و دلنیاش من لحدو کاری برش چشتان بو کین بوی ایر فوزه که گوله کرا بدا خو یعنی پی سی بو نکر بوی به همو شویک بجیری لیم بکره خلکانه که بو بونمون حز یکر سفر بکر که سفری نکوی ساله روشتونو فشلی هنو نخیروانیه من و کراهن رک زور زور سود من بوم اما انا شکو یایزان زور سود من بون خو من لناو ایشکای بوین از این چنه سود من بوین لو بابتا سلام خان پیو مولای تو من مستعباز باسی تحقیق کردن و نوشتانه کرد تو لقنا غی چنی؟ من لپنج من پنجی آمادی علمیان ادبی علمی والا زور باشم تا چند بارم بونم ام اجاندان ام کمپو مشغول راینانا چون بلای کاریگری ها بود لسر خونه که آیا سردبونه یک نیه لخونه یا خود بولم اونه پشتر بولم خوشویستنی وردش را که هیچ کاریگری گی نکرده سر سردبونه اد لخونه نه ولی وقت خونده یا خود با پیش آوانه و بولم اونه هنده که ده بینین وردش لوانه چون بلای لولات هنده که دلن دوار روشه که اوتوی نبه وکو با یاریزن هیچ سردبونه یک نیه لو حالتانه والله يوك سربونون والله شون كا السراسة من شون بو مسافرة خل لخلنا كم امتحان كان مفوتان بلا مقربوه هي توي قربي كيتو تو هم سفرة كتكردوها كاتي قرانوش امتحان كريتو يعني زور واسنة تو امتحان كيتوانيو لو مدي كا هي تسعى كان بيتو هم يتعويس كيتوانيو تاكد نو كاجة دوري دوم بلا تاي سيز لخونا خيرني خيون دنا دوري دوم تهبوا تاي سيز أنا والله ما هو يعني أزور أزموني هي يعني أزموني كشيء لا تقول لك والله كذا والله ما مسا كادي برنامج كم كم ماو بيم خوش أو برسي عرب كم والله ما مسا عباس هيش بلاني هي بور زينو دياري كرني بس جيدا توي راينا رأيتي هيش راينا ركبتني ما مسا عباس سوكر دوا بور زيتا تو بله بگومن بداخوی من هر ام صادیش آمده اون کار سیداد من خود زایی ما یک بریار ما دور کنم و بوله بیک براسی همو ارکه کان سرشنی خو منه یعنی نو کم مچه استفاده من لریازه کردو یعنی زور جال قربانی زور من نو بخو مال منال او کچه شایده همو این کلو با قربانی ورزش یعنی بس تنها لبیک ام کچانه با مرتاحی ورزش کن و ایما بتوانی متمنی که سکاریان لذت دین و الحمدلله سپاس بخوا من 13 سال لبواری تیپیک چانه ایشا کم سپاس بخوا او متمنی من لذت دین و قدیش لذت سیناین من لبر خاطری ام کچانه گرامو بریاری گرانو ما چکر روزانه پیوندیم بیوگری ما مصا کچ من هی او یاریب که
رقمي تو يعني نايونتي تكايب قررو بقررو راه هناني ام بيبكا يعني امانه وايل من كركواد بلم ابي بقرمو ولا برخاتي امك شان ابوي او بهريكه انا يعني امري برياري قرانو مال بارسال بلين دسم كدو برا هنان باش تاريخ لي فوتسالي برو دك شكاني هريم كدو انجام بدسينا بلام لنا شاركه بدا خو همي خو زيتو لتيبي كشان يعني اماده يا يزاني شكور بينه 20 مليوني باتي بلام تيبيك كبتواني خلي فصالي شام كردستان بدز بيني ب 15 مليون تو امدني بي تيبيك بكاملي بغريت اخوت تيب هيا كچ هيا حاضر همي او خويا زانت چندين بيوندي بيوكرا وي بيت جير سفرشي منو ياريبكا بلام كي يعني يغني بلا شاركه ما چي گيد اخر هر ام شو بيوندي بيوكرا بو خلي عراق خلي شي عراق لما ولا ماني شاشا اكريتو جامي عراقي بيلن ام شو يعني لبغاو دورو بلي بيوندي بو مكر كامن تيبيك يام بو امدبكم باش داري خلك من برياري شماوا او کومله یزان لاوی کله بردس ما اگر بچ مو خولش انجام نینم بلم دهاتو کی ګره بو شایسته ما درسکم و دلنیاشم والله لیو بین وک پالماتی شومان کردوا تیپه گله تیپه کان کمناله کان بون پالماتیک زور زور شوبو تصور کی او تیپه چندین یزای بازموی لیو او تیپه مناله لو پالماتی یکم بو يعني همي اثر سامر اما نعرف شلون غيرت يعني برامبر او يزن باز من انا يعني كان يعني هل راه انا لك شوتي ما مصا اما من الله كاني لاقي وانت مبلي وتي براسي ام ام دهاتون جول باريز كان سلار سلار جول باريز يم وبلي ابويا كباسه غير يصير يا كندي كاسي داد يعني بجدي من ويكي باش من بعد ساعه وهمي انوتي انا ما مصا بس تو اساتي بك اماده بدهاتو اگر شاري سليماني هيجي يعني يغنبي من نايل مو من الله بكام كي چندین یعنی هی لبغاو لدوبری یعنی زانی یعنی تمنا اکن اما بنایی یعنی باش عریب کن بو ایشالا نایلن پاکی هم کن و ازگی دهاتو مجار خولی عراق بی خولی کدوسانیش با سالی دهاتو اگر یعنی که بو اما آماده این کچمانه یعنی زگی سی سی و پینج یعنی زانی لولا جد اسمه هستا حالا مگرتون اگر آن بین پیش من نایلم سه مایی تا بی سالی تر بی فوت سال بی سه فرقی تیه تشکیل بخوا یعنی برایش من ناو که انشالله هر او تیپانه او کچانه کرا بردستی خونه خوله چی بچوکی هم بوب که نور شای سلیمانی بوی بزنن که امی ایزان من هی و هیچ سالی کش من بی ایزان نبوم یعنی آمام کدو پانزه بی سیگل برشه دست ما بو مامستا جان من کاتی برنامه کم کتایی پیاده کرد لگل سلار خانه شتیکتان ما بله کتایی برنامه که دعوتتان قربانم کاسی دست خوشی لجناب تکم لو برای عزیزانی له مستافی کانال سلیمانی کردستانی عزیز بلین که اتوین بلین سلیم کانال سلیمانی چکل کانال سلیمانی اتوین بلین من بویلم کانال سلیمانی کردستان چکه چکل کانال سرکوتو کان و چندین برنامه هم بول لگل مستاف عزیزی او لگل مستاف کانی ترا لسر بوای ورزش قسمان کردو و دست خوشی تعلیه کم دوباره و هیوادارم شهر سلیمانی آور بخوی باتو فوتسال یکچان ئێمە نایڵین بەرەونەمان بڕوا ئەگەر ئەوان بەرەونەمانی بەرن ئێمە نایڵین ئێمە هەر بە بەردەوامی بەهێز یەکەین و ئەم شاندانش کە ئەچێتە دەرەوە کە سوودی بۆ ئەم کچە یاریزانانە هەیە سوودی بۆ من نییە با پاڵپشتیان بکەم با من خۆشم لەگەڵ یانە نەچم نەک من بڵێم وڵام من خۆم نەچم تەمەن ناکەم ئەم شاندە بە ڕووخایی بێتەوە ئەم شاندە فەشەل بێنێ نەخێر هیوادارم ئینشەڵا زیاتر پشتیوانی لەم کچانە بکەن ئێمەش پشتیوانی لە یەکەین دووبارە سوپاسدانەکەم سەلار خان تۆ لە کۆتایی بەرنامەکەگە شتێکت من سوپاسدانەکەم دەستان خۆشی بۆم بانکێشکردنە و بەسەرتان کردینەوە سوپاسدانەکەین وەڵای من و خۆم کۆتا قسەم ئەوەیە کە هیچ که ما مصاحبه دست من لبر نیست که هر کاتک اول پشت من نبود اما با طاعت یعنی لریازه به امل بین اوی همانه و که امل من هی ما مصاحبه سا و ابو ام سفرش کاروشتین براسی ام نبود حق من زور خرابم یعنی متمنی مال هیچ چی اند بو سفر نه اکو ولی ما مصاحبه از نیه لا بو بر بز لبر اویا که امل بین او سفر اوب گرینه سپاس میگم که همیشه سیقی پیمانو همیشه به من دوام. امروز دست خوشی لام مصاحبه سرین که ام کاملا یاریزانه یو اپی گیان دو مطمئنه ام پیتی و دل خوش این کرای نده که لو چشنه من هی لب شاره خود بانم می کارا کانی اما بیو جوانه گاسی داد گیان مثلا دوباره دل خوش بمو کلم ستودیا باش در بیتا و سپاس تکم عزیزان من کادی برنامه کم کتایی پیهد لکتایی برنامه که سپاسی آمده بونی عباس فرد راه نری تیمی فوتسالی خانمان سلر واحد خانم یاریزانی تیمی فوتسال سپاس بۆ ئێوەش کە تام ساتە بینەرمان بوون سوپاسی هاوکارانم دەکەم لە پشتی کامێرە پێد و سڵاوی سیداد بابانی قبوڵ و فەرمووین تا هەفتەی داهاتوو بەرنامەیەکی دیکەی هەفتانی وەرزش بەخوای گەورەتان دەستپێرم شاد و کامەران بن